سڵاوتان لێ بێت بینەرانی خۆشەویست، لە پرۆگرامێکی نوێی دکتۆر ڕەوا پێتان شاد دەبمەوە. ئەمڕۆ دەمانێت باس لە بابەتێکی زۆر زۆر گرنگ بکەین تایبەتە بە منداڵان و بە هیوای سوود بۆ دایک و باوکان. ئەمڕۆ میوانداری دکتۆر هێمن سابڕ شوانی دەکەین کە پزیشکی شارەزایە لە بواری نەخۆشیەکانی قورگ و لوت و گوێ. فەرموو با بچینە لای دکتۆر. سلام علیکم. سلام. بەخێر بێی سەرچاوان. بەخێر بێی کاک دکتۆر چۆنی حاڵت باشی زۆر سوپاس بەخێر بێن سەرچاوان بەڕێزن. دکتۆر ڕەوام دکتۆری دەرمانساز کاک دکتۆر ئەوڕۆ چەند خولەکێک لە کاتت دەمانەوێت بگرین. زۆر بەخێر بێن. پرسیارێکمان هەیە کە پرسیاری ناو خەڵکە. بەڵێ. دەمانەوێت لە زاری جەنابتەوە وەڵامەکان بە نەخۆشەکانمان بگات و سوودێکی تەواویان پێ بگات ان شاء اللە. بەڵێ بە خۆشحاڵیەوە. بەڵام حەزمان لێیە لە نێوانە چوار دیوارە بچینە دەرێ و لە ناو ساڵەکە ان شاء اللە. فەرموو. کاک دکتۆر بابەتێکی گرنگ لە مێشکمان هەیە حەزمان لێیە ئەوڕۆ باس لەوە بکەین زیاتر. بەڵێ. لەوانەیە جەنابیشتان باشتر دەزان ئەکید. بەڵێ. لە منداڵی تازە لە دایکبووان بۆ نمونە هەموو هیوای دایک و باوکێک ئەوەیە منداڵێکی تەندروستی لە دایک بێت. بەڵێ. بە بێ کێشە و بە سەلامەت ان شاء اللە. بەڵێ. دەمانەوێتن منداڵ کاتێک لە دایک دەبێت. بەڵێ. ئەو کێشانەی لە با بڵێم تایبەتمەندە بە جەنابتانەوە. بەڵێ. قوڕگ و لوت و گوێ. بەڵێ. ئەو کێشانە چنە کە زۆر جار بەردەوام دووبارە دەبێتەوە. بەڵێ. و لە تەمەنێکی زۆر بچووک بە چ شێوەیەک دیار دەکرێتن. بەڵێ. دەمانەوێ ئەوڕۆ بە تەواوی ئیشاڵا باس لە ئەو دیاردانە کەین کە زۆر دووبارە دەبتەوە. بەڵێ. و دەستنیشانکردنیان لە تەمەنێکی وا بچووک زۆر جار هەیە ناتوانێتن یان هیچ شتێک دەرببڕێتن. بەڵێ. لەوانەیە ئەوڕۆ باس لەوە بکەین. بەڵێ. بە وردەکاری بە کورتی و پوختی. بەڵێ. ئیشاڵا لە بینەرانی تێبگەیەنین. بەڵێ. کە ڕۆژێک لە ڕۆژان هەریەک لێمە پێویستمان بەو زانیاریە دەبیت. بەڵێ. جا ئایا ئەوەی کە دایک و باوکە یان ئەوەی لە داهاتووی نزیک. بەڵێ. دەبێتە دایک و باوک. بەڵێ. کەمەگە ئەوڕۆ دەبی لە کاتت بگرین و. بەڵێ سەرچاو. فەرموو. دکتۆر هێمن دووبارە بەخێر بێی. خۆش بی زۆر سپاس. سپاس. دکتۆر هەروەک باسمان کرد بابەتی سەرەکیمان دەمانەوێ ئەوڕۆ باس لەوە بکەین لە منداڵی تازە لە دایک بوو دیاردەیەک هەیە ناتوانین بڵێین نەخۆشیە ئەوەش نابیستی یانیش کەڕی. بەڵێ. دەمەوێت پێناسەیەکی بە شێوەیەکی گشتی پێناسەکمان لە بۆ بکەیت لە بۆ ئەو بابەتە. بەڵێ. و هەروەها وردەکاری زیاتر بدەین بە خەڵک کە لە منداڵێکی وا تازە لە دایک بوو ساوا چۆن ئەو دیاردەیە بزاندرێ چۆن دەست بە چارەسەر بکرێتن. بەڵێ. و بە چ هۆکارێک تووش دەبێتن. بەڵێ. باشە. بەڵێ. شێوەیەکی گشتی حەزم لێیە پێناسەکی بکەین خەڵک بزانیتن ئەو بابەتە چۆن دروست دەبیتن و چییە. بەڵێ. باشە. بەخێر بێن زۆر سپاس بۆ چاوپێکەوتنە. سپاس بۆ بە نسبەت پێش ئەوەی بێین باسی ئەو بابەتە بکەین پێویستە توێکاری گوێ باس بکەین کە ئەویش لەسەر دیمۆیەکە زیاتر ڕوونی دەکەینەوە. گوێ بە شێوەیەکی گشتی پێکهاتووە لە سێ بەش، گوێی دەرەوە، گوێی ناوەڕاست، گوێی ناوەوە. گوێی دەرەوە تەنها کەناڵێکە کە گوێی دەرەوە تەنها کەناڵێکە کە دەگاتە هەتا پەردەی گوێ، لە پشت پەردەی گوێ گوێی ناوەڕاستی پێڵێن. دەست پێ دەکات لەوێوە. بەڵێ، گوێی لە پەردەی گوێ هەتا گوێی ناوەوە پەردەی دووەمی پێڵێن. پەردەی یەکەمی هەیە، پەردەی دووەمی هەیە. و لە پاشەوی گوێی ناوەیە کە لە ناو ئێسکێکی زۆر ڕەقە و ڕقترین ئێسکە لە لە جسمی ئینسان ئەو بەشەی گوێی ناوە کە پێڵێن گوێی ناوە کەوتۆتە ناو ئەو ئێسکە لە دوو بەش پێک دێ بەشی باڵانس بەشی باڵانس بەشی واتە لەنگەرگرتن لەنگەرگرتن کە ئینسان لەنگەری پێگرێ ئەو بەشیانە و بەشی بیستن کە هەردووکیان هەردووکیان یەک دەماریان هەیە پێڵێن دەماری هەشتەم باشە باش بەشی تەوازن و بەشی بیستن ئەوەی کە ئەمڕۆ باسێکەین بەشی بیستنەکەی ئەوەی کە ئەمانەوێ باسی بکەین بەشی بیستنەکەیە کە زۆر جار بە هۆکاری بۆماوەیی یانوچ یاخود بە هۆکاری دەوروبەر کە نەخۆشیە یان هەر هۆکارێکی دیکەیە کە لە ناو زگی داگ منداڵ تووشی نابیستیە بێ ئەو دەمارەی ئەزیەتی پێگا چونکە ئەوانە بۆیە لە ناو ئێسکە ڕەقە دروست کراون لە برەوەی زۆر حەساسە زۆر هەستیار پارێزراو بیت بەڵێ تا پارێزراو بێت هۆکارە بۆماوەیەکان زیاترن لە هۆکارەکانی دیکە. هۆکارە بۆماوەیەکان 70 لە سەتی هۆکارەکان بۆماوەیی. دکتۆر خۆم خانەوادە دەناسم یانی بۆ منە لە پێنج منداڵ چاریان یانی بەو شێوەیە. بەڵێ ئێستا هەمووی باسەکەن ئێستا هۆکارە بۆماوەیەکان هۆکاری نابۆماوەیی هەیە ئەوەی کە هۆکارە بە هۆکاری دەوروبەر تووشە بن. بەڵێ هۆکارە بۆماوەیەکان زیاتر لەو کەسانە ڕووەدا کە لە باوانەوە بۆیان دێت لە باوانەوە بۆیان دەمینێتەوە زۆر جار لەو کەسانە ڕووەدا کە ژن و ژن خوازیەکەن لە بینی نزیکەکان یعنی خزمەکان زیاتر لەوان ڕووەدا لەبەرەوەی دەبینی لە باوانیانەوە سیفەتێک هەیە دەرنەکەوتووە لەوان کە نزی زیاتر نزیکە بنەوە ئەو سیفەتە دەرەکەوێت ئەو سیفەتە بە دەرەکەوێت زاڵ نییە بەس لە نێوان سیفەتێکی بەزیوە کە دوو سیفەتی بەزی و پێکەگەن سیفەتەکە زاڵە بێ دەرەکەوێت لە لە وەچەکانیان بەڵێ ئەوە تقریبا 70 لە سەتی هۆکارەکان بۆ ماوەین و لە منداڵی گچکە تو چکە ئەو منداڵە ناتوانێت قسە بکە و دەرنابڕێ هەست پێ ناکرێ ئەو منداڵە نابیستە هەست پێ ناکەی و هەندێک خانەوادە هەیە کە زیرەکن دەزان ئەو منداڵیان زوو نابیستی زوو هەست پێ دەکەن مەسەرەن ڕەت فعلی نییە بەرامبەر دەوروبەر باشە سەبر سەبر یعنی کە گەورە بێ ئەو منداڵە هەستەکەن لەگەڵیان تەفاعول ناکە ینی بێوەڵامە لە زۆربەی شتەکانی بەڵێ. بەڵام لە وڵاتانی پێشکەوتوو خۆشببختانە ئێستا ئێمە لە هەولێرش شڵە دەست پێکەین بە screening ئەوەی کە فەحسی پێشوەختەی پێڵێن فەحسی پێشوەختە پێشەوەی کە ئەو حاڵەتە لە دەستمان دەرچێ ئێستا پلانێک هەیە کە دەست پێ بکەن screening test ی پێڵێن کە فەحسی پێشوەختەی پێڵێن ئەو فەحسی پێشوەختەیە بۆ چیە بۆ ئەوەی بزانین زوو بزانین ئەو منداڵە نابیستە یان نا ئەوە تەمان دەبێ لە پێشەوەی بەیان ولادە دەربکرێ ئەو منداڵە فەحس بکرێ بە زووترین کات دیاری بکرێت کە منداڵ لە دایکە بێت پێشەوەی دەرچێت لە نەخۆشخانە ئەو فەحسە بکرێت فەحسێکی زۆر ئاسانە زیاتر پێمان دەڵێ ئایا ئەو منداڵە نابیستە یان نا باش یان هیچ گومانێک هەیە کە ئەو منداڵە نابیست بێ؟ دکتۆر بەردەستە ئەو فەحسە لە هەموو نەخۆشخانەکان؟ لە وڵاتان لە هەموو بەردەستە و لای ئێمەش لە پلان هەیە لە نەخۆشخانەی ڕزگاری ئەو فەحسە لە بۆ هەمووان بکرێ بەڵێ ئەو ئەوە زیاتر فەحسێکی پێشوەختەیە و فەحسێکی یەکلاکەرەوەیە تایم بڵێن یەکلاکەرەوە نییە بەڵام ئەو منداڵانەی کە گومانیان لەسەرە بیستنیان لە 30 دەسیبڵ زیاترە ئەوان بە دەردێخی بەڵێ بەنسبەت هۆکارەکان یانی زۆر جار هەیە منداڵ هەیە لە سەرەتا کە لە دایکە بێ نابیستە بەڵام جۆرێکی دیکەمان هەیە منداڵ لە بیدایەت دەبیستێ بەڵام سەبر سەبر پاش تەمەنی یەک ساڵی و بەسەرەوە سەبر سەبر بیستنەکەی لاوازە بێ. ئەوانە بە هۆکاری چ؟ بە هۆکارەکان یان بۆ ماوەیین یان بە هۆکاری ڤایرۆسی کە لە ناو زگی دایک توش بووە کە زۆر جۆری ڤایرۆس هەیە کە لە داکەکە پێی توش بووە بێ پێی بەڵێ زۆر جار لە دایک بوون تەسیرەکە زۆر جارش لەگە بەبێ لە دایک بوون دەست پێ دەکات باشە. یان لە پاش لە دایک بوون با بڵێن بیستنی تەواوە لە پاش ساڵێک بەڵێ دەست دکتۆر لەناو خەڵک ئەو قسە زۆر باوە کە دەڵێ منداڵ تا شەش مانگ یان ساڵێک وەڵامی هیچ شتێک ناداتەوە بەخۆی نابیستە هیچ وا هەیە وەکو لە ڕووی زانستیەوە تا چەند منداڵ با بڵێین ئاستی بیستنی تایم بڵێن نییە ینی زۆر نزمە؟ بەخۆی تو لە بیدایەت دەبی تەمان گە داک و بابەکە زیرەک بن کە جوابی نەداوە دەبی زوو بچن فەحسی لەوە بکەن تەمانەوە شتێکی نابی کە زانیان زوو هەستیان کرد ئەو منداڵە جوابی شتەکان باشی نادێت و بچن سەردانی جێی تایبەتمەند بکەن لەو بوارە کە دکتۆری قورگولوت و گوێ و دەتوانێت بە پشکنین بە دەرکەوێ ئەو منداڵە نابیستیان. ئێستاش وەکو جاران نەماوە منداڵ کە نابیست بوو لە سەرەتا کە زوو تەشخیص کرا لە تەمەنی پێش ساڵ ئەو منداڵە بە کەڕوڵاڵی نامینێتەوە تا گەورە دەبی چەندان کەس دەناسین ئەمە بەخۆمان کە لە سەرەتاوە هەموو ژیانی بەسەر برد بابا هەموو ژیانی بەسەر بردێ بە کەڕوڵە بە کەڕی تەمان ئینسان بۆ ئەوەی بە تەواوی قسە بکە پێویستە بە بیستنە دەبێ قسەکان وەرگێ ئەمجا دەتوانێت قسە ئاستی قسەکردن و ئەوەشی لاواز دەبێتن ئەگەر باڵێن کار تاوان قسەش ناکە ئەگەر نەبیستێ باشە بەنسبەت ئەوەی کە با بڵێن بۆ ئەوی لە دەستمان دەرنەچێ دوانەکەوێ دوانەکەوێت چارەسەرەکەی دوانەکەوێ چونکە ئەگەر چارەسەر ئەگەر چارەسەرەکەی یعنی ئەنجامدانی ئەو ڕێ و شوێنەکان تاخیر بکرێ نەتایجەکانی باش نابێت. ئەگەری چارەسەری ینی کەمتر دەبێت. ئەگەری چارەسەربوونی بنەڕەتی یان جەزری با بڵێن ئەوەی کە بە تەواوی چارەسەر بکرێ کەمترە بێ هەتا وەختەکەن ئەو دەمارە ئەگەر ئیعازی کەم پێدا بڕوا ئەو دەمارە وای لێدێ هیچ کە ئیش ناکات ڕەقە بێ پێڵن ڕەقبوونی دەمار تێگەی ئەو ڕەقبوونە ئەگەر بێت تو زوو چارەسەرت کرد ڕق نابێ بەڵام کە زوو چارەسەر نەکرا بۆ نمونە منداڵ گەیشتە تەمەنی 10 ساڵ و بەسەرەوە دەمارەکەی ڕەقە بێ هیچ کە ئیعازی پیا ناڕوا مێشک ئەو بەشە تەرکەکە. چارەسەرکردنیشی زۆر چارەسەرکردنیشی زەحمەتە بێ. باشە بەڵام ئەگەر زوو چارەسەر کرا چارەسەرەکان پاش ئەوەی چەند جۆرە پشکنینێکمان هەیە ئەو پشکنینەی کە screening test ەکەی لە بیدایەت باسمان کرد جگە لەوە جۆرێکی کە پشکنینی دقیقترمان هەیە کە پێڵێن ABR ئەو ABR تێستێکی تایبەتە بۆ بۆ منداڵانە دەکرێت منداڵەکە پێویستەکە لە کاتی خەو بێ یانش دەرمانێکی هێورکەرەوەی بدرێتێ هەتا بتوانین فەحسەکەی بۆ ئەنجام بدرێ ئازاری دەقیق دەرچێت بڵێ ئازاری هەیە ئازاری نییە بەڵام دەبی مێشک ئەوەی نەبێ با بڵێن ینی منداڵەکە حرەکە و شتی وای نەبێ هەتا نەتایجی ینی جوولەی هەبێ بەڵام جوولەی جەستەی نەبێ باشە کاتی کە فەحسەکە کرد چکە تەسیر دەکاتە سەر ئەنجامی پشکنینەکە ئەو پشکنینە پێمانەڵێ ئایا ئەو منداڵە بیستنی تا چەند لاوازە بۆ نمونە ئێمە هەتا سەدمان هەیە هەتا سەد دەتوانی بیستنی منداڵ دەرەجەی بۆ دیاری بکەین لە سفرەوە تا سەد یان 90 ئێمە عادەتەن لەو منداڵانەی کە بیستنیان تا ڕاددەیەک لاوازە بەڵام زۆر لاواز نییە دەتوانین بە سەماعی ئیعتیادی بیستۆکی ئیعتیادی کە پێڵێن بیستۆکی بەڵێ لە گوێەوە بە گوێیانەوە ڕەبت دەکرێت بەوی دەتوانن ببیستن ئەوە ئەگەر زوو تەشخیص کرا و توانرا ڕێژەکە کەم بوو ڕێژەکەی کەم بوو یان مامناوەند بوو بەڵێ بەو شێوەیە چارەسەرەکرێت باشە بەڵام ئەگەر بێت و ڕێژەکە زۆر بوو بیستۆکی بۆ تەجروبە کرا، بۆی تاقی کرایەوە و هیچ ئەنجامێکی باشی نەبوو، بە زووترین کات دەبێ چاندنی لولپێچی بۆ ئەنجام بدرێت. چاندنی لولپێچ چییە؟ پێکهاتووە لە دوو جیهاز لە پشتی گوێ دادەنرێ بۆ نمونە با لەسەر ئێرە ئە لێرە دا ئەنرێ لە ناو لە بن پێستەکەی ئەوە بەشی یەکەمیان و ئەوە ئەچێتە ناو ئێسکی گوێی ئەو ئێسکە ئەچێتە ناو نیایەتی جیهازەکە دەچێتە ناو ئەو ئێسکە و لەگە دەمار ئیعازە دەهاتە دەمارەکە باشە. باشە ئەوە بەشی یەکەمی کە بە نەشتەرگەری دائەنرێ جۆرێکی جیهازی پێشکەوتووە لە پاش ئەو جیهازە یعنی کەروڵاڵ لە دنیاە زۆر کەم بووە چونکە تو چارەسەرێکی یعنی 90% بەسەرەوە منداڵ بە کەسێکی ئاسایی نامەز بە بەراورد بە کەس بە نەخۆشەکە تەواو دەبیستێ هەموو یعنی هەموو وەکو کەسێکی ئاسایی دەبیستێ بەو جیهازە. یانی هیچ کێشەیەکی نییە تەنها لەو کەسانە نەبێت کە بۆ یانی لە بنەڕەتە ئەو دەماریان نییە ئەوە ئەو جیازە بکات ناتوانێت دامنرێ لە بنەڕەتە ئەو لولپێچ و دەمارەکەیان لە بنەڕەتە ئەگەر نەبێ لەو کاتە ئەو جۆرە نەشتەرگەری ئەو جۆرە جیهازە با بڵێن ئیسفادەی لە بۆ ئەوان نابێ بەڵام ئەوش نسبەکەی زۆر زۆر کەمە ڕێژەکەی زۆر زۆر کەمە لە لەو نابیستەکان ئەگەر 1% ئەوانەی کە نابیستن ئەو جۆرێک ئەو جۆرە بێ کە دەماریان نییە یعنی ڕێژەکە زۆر زۆر کەمە ئەوانەی کە دەماری هەشتەمیان نییە لە ئەساس لە پاش ئەوی ببورە لە پاش ئەوەی کە جیهازەکە دانرا تەمان بەشی ژوورەوە دانرێ لە بن پێست لە بن پشتی گوێ لە بن پێست و بەشی دەرەوەشی هەیە بەشی دەرەوەی دەتوانرێ هەموو تاقە و شتەکان لەوی سابت دەکرێت بۆ نمونە وەکو سەماعەیەکی اعتیادی لە پشتی گوێی چونکە ئەو جیازی کە دادێنێ مغناتیسی تایە بەوی ڕەبت دەوێت لەگە بەشی ژێرەوە یعنی بە تاقەیەکی مغناتیسی ڕەبت دەوێت ئەمە ئەو ئەو جۆرە ئامێرە ئامێرێکی پێشکەوتووە و لە هەموو دنیا ئەو جۆرە ئامێرە دانرێ بۆ چارەسەری ئەوانەی کە نابیستن. لێرش خۆشببختانە ئێستا وەزارەتی تەندروستی هەستاوە بەو پرۆژەیە و جیازی دابین کردەوە بۆ ئەو کەسانەی کە کەم دەرامەتن بە بەلاش بۆیان دانرێ لە نەخۆشخانە بڵێن لە نەخۆشخانەی حکومی نشتەرگەریەکە شەر بە بەلاشە و ئەو منداڵە لە کەڕولاڵی نەجاتی دەبێت نەجاتی دەبێت جێگای دەستخۆشی بەڕاستی یعنی شتێکی زۆر زۆر گرنگە بەڕاستی بەڵام ئەوە نییە بەس بڵێ جیهاز دابنەی و تەواو بەشی دووەمی هەیە کە پێی وترێ بەشی rehabilitation یعنی با بڵێن چۆنیەتی دوای ئەوەی کە چۆن فێرە قسە ئەکرێ و منداڵە چونکە ئەویش بەشێکی زۆر گرنگە دەبێ خانەوادەکان زۆر زۆر مهتەم بن پێی چونکە زۆر کەس هەیە جیهازیشی داناوە فێرە قسە نەبووە ئەو لەبەر چییە؟ لەبەرەوەی تەدریبی قسەکردنەکە زۆری دەوێت یان تەدریبەکە ڕاهێنانەکان دەبێ بە شێوەیەکی زۆر مەزبوط بێ بە شێوەیەکی زۆر چڕ بێ لە بیدایەتەکان هەتا ئەو منداڵە ئەو بەشەی کە لێی ڕۆیشتووە بە ساڵ لێی ڕۆیشتووە لە تەمەنی بۆی بگەڕێتەوە دەبی هەموو شتەکان تەمان شێوازی تایبەتی هەیە ئەوە لە سنتەری تایبەتمەند هەیە لەو بوارە دەتوانێن لەوێ ڕاهێنانەکان بکەن بەڵام زۆر گرنگە خانەوادەکان لەوە تێبگەن تەنها ئەنجامدانی نەشتەرگەریەکە کافی نییە بۆ ئەوی بیستنی منداڵەکە بگەڕێتەوە ڕاهێنانش بەشێکی زۆر زۆر گرنگی ئەو پرۆسەیەیە کە ئەنجام ئەدرێ. بێگومان. بەڵێ. دکتۆر پەیوەندی نێوان نابیستن لەگەڵ دەبێتە هۆکار بۆ لاڵی و چ پەیوەندیەک دەبێتن بۆ ئەو منداڵە بەرەو ئۆتیزم بڕواتن بۆی کە نابیست بیتن و لاڵیش بێتن. بەڵێ بەنسبەت ئۆتیزم شتێکی جیاوازە ئەو منداڵەکانی ئەوانەی ئۆتیزمن دەبیستن بەڵام ئەوان کێشەی گوێیان نییە بەڵام کێشەیەکی دەرونیە زیاتر ئۆتیزم بەڵام ئەوانی نابیست کێشەی دەرونیان نییە زیاتر کێشەیەکی ئۆرگانیە یعنی دەماری گوێیان هەستەوەرەکانی گوێیان نابیستێ بەس ئەوەندەیە جیاوازن لەگە ئۆتیزم بەڵام ئەگەر مەسلەی ئۆتیزم لەلایەن خەڵکەوە جاری وایە دیاریکردنەکەی هەڵە دەکرێت دەبێت جیا بکرێتەوە مەسەلەن هەردووکیان قسە ناکەن بەڵام ئەو بە هۆکاری ئەوەی بە هۆکارێکی دەروونیە کە ئەوەی دیکە بە هۆکارێکی ئۆرگانیە مەسەلەن دەماری گوێی تەواو نیە و زۆر کەسش هەیە دەبینی لە خانەوادەکان. ینی زۆر هۆکاری بۆ ماوەی هەیە کە منداڵ درەنگ قسە بکە یعنی بۆ نمونە لە لەناو خەڵک وا باوە با بڵێن زۆر کەس هەیە درەنگ قساکەن بۆ نمونە بە ئایلی و هانا بیستنیشیان تەواوە بەڵام درەنگ قساکەن بەڵام جوابەداتەوە هەموو شتی تەواوە ئەو منداڵە نییە کە کەڕوڵاڵە بەڵام تاخیر فێرە قسە دیسان دەکەوتە باڵێن ژینگەکە و بۆ ماوەیەکە بڵێ کاریگەری لەسەر ئەویش هەندێک کەسێ ینی با بڵێن زۆر لە ناو کوردەواری ئاواڵە زمانیان قورسە باڵ ئەوە ناکە ئەوە سەبەبەکەی کەڕ ینی سەبەبەکە کەڕی بێ دەبیستێ هیچ کێشەی بیستنی نییە بەڵام هەر بەخۆی تاخیر فێرە قسا بێت درەنگ وەرەگرێت و هۆکارەکان ئەوانەی کە ئێستا لەو سەردەمەی کە باون و ئەکا منداڵ درەنگ قسە بکە بەڕاستی شاشە شاشەی مۆبایل یان تەلەفزیۆن کە زۆر هۆکارە بۆ ئەوی کە منداڵ زیاد لە ئەندازە بەکارهێنانی ئەو ئامێرانە ئەو ینی منداڵ عادەتەن پێویستی بەوەیە لەگەر دەوروبەرەکەی گفتوگۆ و ڕەتفعلی هەبێ لەگەڵ دەوروبەرەکەی. مەسەلەن لەگە دایکە لەگە ئەگەر خوشک و برا ئەوانەی هەبێ بەڵێ لەگە ئەوان هەڵسکەوتێک هەڵسکەوت بکات تا فێرە شتەکان بێ بەڵام تو کە لە بەرامبەر شاشەیەک دایەنەی ئەو بەس شاشەکە ئەبینێ جاری وایە ینی ئەو گفتوگۆی کە لە بینی کەسەکان ڕوەدا ئەو گفتوگۆیە نییە لە لە بینی لەگە شاشەی تەلەڤزیۆن ئەو گفتوگۆیە نابێ. بۆیە زۆر ئێستا زۆر نەخۆشی ینی تێک ئەویش ئەوش پەیدا بووە نەخۆشی شاشەیان پێڵێنەوانە کە با بڵێن ئەو کەسانە یان لەگەر لەبەر لەبەرەوەی بەس لەگە شاشەکەیە تەفاعلی لەگە کەس نییە هەندێک جار بە ینی یان ئەو هۆکارە بۆ ئۆتیزم یانش لەگە ئۆتیزم تێکەڵەکرێن تێکەڵەکرێن لەگە ئۆتیزمە کەوا زۆربەی جار وایە تێکەڵ دەکرێت زۆر تێکەڵ دەکرێت چونکە ئەوان نەخۆشی شاشەیان هەیە مجرد بەس ئەوەندەی تاخیر ڕەد فعلیان مجرد شاشەکەی لێ قەتعەکە و هەندێک سنتەری تایبەتمەند هەیە بۆ ئەوی ڕانیانە پێ بکەنەوە دێنەوە باری ئاسایی یانی وەکو ئۆتیزمەکان نین ئۆتیزمەکان هەندێک ڕاهێنانەکانی ڕاهێنانێکی چڕتری دەوێ و درەنگ ئیستجابەیان ئەبێ بەڵام ئەوان نا ئەوان ئیستجابەیان بە فترەیەکی زووە بێ مجرد بەس شاشەکەت لێ قەتع کرد و ڕاهێنانێکی چڕت پێکرد و لە جەوێکی دەوروبەر لە جەوێکی کراوە بێ زۆریان چارەسەر پەیوەندی لە نێوان لەگەڵ خەڵک و لەگەڵ دەوروبەرەکەی بەڵێ زۆر چاکە دکتۆر دکتۆر درێژە بە بابەتەکەمان دەدەین بەس دوای ناوبڕێکی کورت دێنەوە لاتان بینەرە. کاک دکتۆر ئێستا ئەوەمان زانی کە وەکو ڕێژە دەتوانین بڵێین یەک لە بۆ سێ لە هزار منداڵ یەک لە بۆ سێیان تووشی ئەو با و دیاردەیە دەبن و وەکو هۆکاری تووشبوون ئەوەشمان زانی کە ڕێژەکی زۆر زۆری بۆ ماوەیە وەکو دیاریکردنی بە دیاردەکە باسمان لە دوو تێست کرد کە هەردووشی دەتوانین بڵێین بەردەستە لە کوردستان و لە هەولێر لە بۆ دیاریکردنی ئەو دیاردەیە screening و وەکو چارەسەرکردن باسی ئامێرێکمان کرد جگە لەو ئامێرێک کە با بڵێن بە گوێ و پەیوەستە و دیارە لەلایەن لە بەرچاوان ئەو ئامێری کە لە ژوورەوە دادەنرێزن بە نەشتەرگەری ئەو ئامێرە دکتۆر دەمانێ بزانین کە پەیوەستە بە چیەوە چۆن بتوانین کۆنترۆڵی بکەین لە دەرەوە؟ بەنسبەت ئەو ئامێرەی کە باسمان کرد لە بۆ نابیستەکان کە بەکاردێ ئەوان دەڵێن کە نابیستن وەکو باسمان کرد دوو بەشی هەیە بەشێکیان لە ژێر پێستا بەشێکیان لە دەرەوەی پێستا ئەو بەشەی لە دەرەوەیە هەر وەکو سەماعەیەکی ئەتیادی بیستۆکێکی ئەتیادی بەکاردێ بۆ ئەو منداڵانە تەوان ئەو بەشەی دەرەوەی دەتوانرێت بگۆڕێ مەسەلەن بۆ نمونە ئەگە تێکچوو ئەو بەشە دەگۆڕێ بەشی ژوورەوە زۆر کەم وایە تێک بچێ زیاتر بەشی دەرەوەی بەشی پێویستی بە گۆڕین نییە زۆر زۆر حاڵەتی دەگمەن هەیە کە جیازەکە جار وایە لە کارەکەی بەشی ژوورەوە ئەوش زۆر کەمە بەڵام عموما زیاتر بەشی دەرەوە پێویستی بە چاکردن و با بڵێن گۆڕینی پاتری و گۆڕینی شتەکان هەیە. و ئەو ئامێرانی ئێستا ئامێری پێشکەوتون مەسەلەن ئێستا لە دنیاە. ئامێری ها پەیدا بوو لەگە مۆبایل ڕەبت دەکرێ دەتوانێت بخۆت ئیعازی بدێ ینی شتەکان شتی زۆر دەتوانین بە مۆبایل تحکم پێ بکرێت دەوروبەرەکەت قەرەباڵغە دەنگ و دەنگە دەنگی زۆر دەتوانی بیستن دەتوانی کەم زیاد دەتوانی دەنگی دەوروبەرت کەم بکەیەوە ئەوانە زۆر شتی پێشکەوتون لەگەر پێشکەوتنی تەکنۆلۆژیا ئەوانش پێشکەوتون بەڵێ و دەشتوانی مەسەرەن تو لە بری headphone ی ئەوانە تاوان headphone نابەستن ئەوانە دەتوان ڕاستەوخۆ سەوتی مۆبایلەکانیان بدەنە سەماعەکانیان چونکە لە هەمان کات بلوتوسشی هەیە یعنی ئەو ئامێرە نوێیەکان زیاتر پێشکەوتون و زۆر جۆریان پەیدا بووە دەتوانرێت مەلەوانی پێ بکرێت چونکە ئاو نادا کێشەی ئاوی نییە کێشەی ئاوی نییە و دەتوانرێ مەلەوانی پێ بکرێ و زۆر شتی دیکە هەیە دەتوانێت ینی لەگە پێشکەوتنی تەکنەلۆژیا ئەوانش پێشکەوتو زۆر باش ینی زۆر دەکرێت ئەو ئامێرە کۆن بەڵێ پەیوەست بیتم بە بەو ئامێرەوە لەگەڵ مۆبایل و بۆ منە لە بۆ گوێڕاگرتن لە ڤیددیویەک لە بەڵێ ئەو بۆ بۆ کارهێنانی تەلەفۆنکردن. بەڵێ بە تەلەفۆنیشی دەتوانی پێ بکرێ ئەو تەمان هەر شتێک هەر شتێک تەمان بەرنامی تایبەتی هەیە و ئێستا لە دنیا ئەوەش پەیدا بووە مەسەن تۆ لەگە پێویست نەکات بچیە شەریکە پێویست نەکات بچی لە هەموو ئەوەی سەردانی بکەیت هەر کێشەیەکی ئەوە تەبێ لە ڕێگەی بەرنامەی ناو مۆبایلەکەتەوە دەتوانرێ لەگە شەریکەی ڕئیسی connect بکرێ ئەوان چارەسەری کێشەکە بۆ بکەن ئۆنلاین یعنی لەسەر لە ڕێی ئەتەرنێتەوە دەتوانین چارەسەری کێشەکەت بۆ بکەن پێویست نەکات ئاسانکاری کراوە لە هەموو دنیا و ئینشاءاللە ئەو شتانە هەمووی لە داهاتوویەکی نزیک لێرەش دەتوانرێت ئەنجام بدرێت. بەڵێ. ان شاء اللە. بەڵێ. کاک دکتۆر دەمەوێت لەو بابەتە بابەتی چارەسەکردنەکان بچینە دەر زۆر جار منداڵمان هەیە کێشەی بیستنی تایم بڵێن نابیست نییە کەڕ نییە بەس بە بانکردنەک بە دوو بانکردن لەوانەیە زیاتری پێویست بلۆی کە جواب داتەوە کێشەی ئەو تەمبەڵیە لە بیستن چییە؟ بەڵێ بەنسبەت ئەوانە دەبینی زۆر جار لە زستانان و زیاتر ئەو حاڵەتە باوە لە بەرەوەی بە هۆکاری سەرمابوون کە واکە ئەو منداڵە ئاو لە پشت پەردەی گوێ خڕ بێتەوە باش خڕبوونەوەی ئاو لە پشت پەردەی گوێ واکە ئەو ئێسکە وردەکانی ناو گوێی بە جوانی نەتوانێت حەرەکە بکا واکە بیستنی کەم بێت نەک کەڕ بێ بەڵام بیستنی کەم بێتەوە بۆ نمونە ڕێژەی بیستنی تا 30% کەم ببێتەوە ئەو 30% واکە کە ئەو 30% کە واکە ئەو منداڵە کەمتر ببیستیان کە تو بانگێک زۆر بەڵێ زۆر جواب نابێتەوە. ئەو حاڵەتە زۆربەی کات بە خۆی چاکە بێ ینی ئەمە عادەتەن لە منداڵانەی کە مەسەلەن قسە فێر بوونە و هیچ کێشەی فێربوونیان نییە عادەتەن ئێمە پەلیان لێ ناکەین زۆربەیان بە سێ مانگ چاکە من سەتانەوەتیان ئەو تەمان چارەسەری چارەسەری سەرەتایی لە بۆ کرێ مەسەن بە شێوەی دەرمانە بە شێوەی پمپی لوت و ئەو شتانەیە چارەسەرە بێ سەتانەوەتیان بخۆی چاکە نەو ئاوە دەڕوا. بەڵام هەندێک جار هەیە پێویستەکە مەسەلەن نسبەیەکی کەم لەو نەخۆشانە پێویستەکە جۆرێک لە سەمام هەیە کە بە شێوەیەکی شتێکی زۆر گچکەی لە ناو پەردەی گوێ دانرێ هەتاو ئاو وشک بێ ئەو ئاوە لێ ناگەڕێ ئاوەکە بمێنێ ئاوەکەشیان بۆ سەحبەکەی ئەوە تەبعەن ئەوە بە نەشتەرگەری ئەکرێ بەڵام ئەوە لە هەموو منداڵە پێویستی بەو شتە نییە. زۆربەیان وەکو باسمان کرد 90% بخۆی چاکە بخۆی چاکە بە پێی کات بە پێی تێپەڕبوونی کات کێشەی زۆر با بڵێین کێشەش زۆر گەورە نییە لێ کێشەیەکی زۆر گەورە نییە زۆر کەس هەیە مەسەلەن بۆ نمونە کە باسەکەی ئەو شێوەی سەمامەی ئەو سەمامەی کە لە ناو گوێی دانرێ بۆی هەواگۆڕکێ لە گوێی ناوەڕاست بکە ئاوەکە وشکە ئاوەکە وشکە بێتەوە بەڵێ زۆر کەس هەیە یان پێی شتێکی تعجب چۆن ئەوە پەردەی گوێ کون بکرێوانە پەردەی گوێ کونکردن کونێکی گچکە زۆر زۆر تەسیر ناکات کە تا سەمامەکە دانرێ 99% بخۆی چاکە بێتەوە یان پاش سەمامەکە هەم بخۆی فڕێدا هەم بخۆشی پەردەکە چاکە بێتەوە ینی کونەکە زۆر گچکەیە. عادەتەن کونی گچکە یانی زۆربەیان چاکەبنەوە بە خۆی. بەڵێ. و هەندێک حاڵەتی دیکەشمان هەیە بۆ نمونە زستان ئەو حاڵتانە زۆر ڕووەدا منداڵ شەوان کە بە ئاگا دێت لەبەر ئازاری لەبەر ئازاری گوێی بە ئاگا دێت بەڵێ زۆر باوە ئەو حاڵەتە زۆر باوە و لەبەر ئازاری گوێی و هەندێک جار منداڵەکە شەو ناتوانێت بخەوێت لەبەر ئازاری ئەوش بە هۆکاری ئەوانەی زۆر زیاد لەوانە ڕووەدا کە لە وەرزی زستانە کە تووشی سەرمابوونە بن بەڵێ ئەو سەرمابوونەوە کە بۆڕی بینی لوت و گوێیان قەپات بێ واکە ئاو لە پشت پەردەی گوێیان خڕ بێتەوە و التهابەکە سەبر سەبر زیاد دەکات زەخت دەکات سەر پەردەی گوێی پەردەی گوێی دێ بۆ دەرەوە پەردەی گوێی لە ژێر زەختێکی زۆر بەرزا بێ واکە ژان دروست بێ زۆر جار وایە مثلەن هەتا وایە دەرچەیەک بەخۆی ئەکاتەوە جێیەک کونەکە ئاوەکەی ئەو التهابەکەی خڕ بۆتەوە دەرەچێت دەرەوە و زۆر جار ینی خانەوادەکان زۆر پێ دەشڵەژێن بۆی کە مەسەن دەبینی خوێن لەگەڵ لە ناو گوێیان دێتە دەرەوە کەمان ئەوە شتێکی زۆر ئاساییە ئەوە جسم بخۆی یان جسمی ئینسان بخۆی ئەو شتە وەکو دروستەکە هەتاوا بێ ئەو زەختە نەمینێ چارەسەری کێشەکە دەکات چارەسەری کێشەکە بۆ وەختیەکە بەڵام ئێمە پێویستمان بە چارەسەری دەرمان هەیە بۆی ئەو شتانە چارەسەر بکرێ بەڵام ئەوەش ڕێگەیەکی وەختیە کە جسم دەیکا بخۆی بەڵام ئێمە دەبێ پێشەوەی ئەو شتە ڕوو بدا دەبێت چارەسەر بکرێت تەمان چارەسەرش بە بشێوی دەرمان تەمان لە لای پسپۆری تایبەتمەند پێویستی بە پسپۆری تایبەتمەند هەیە بۆ ئەو بوارە و ئەگەر لە حاڵەتێک ئەو شتە ڕوویدا تەنها شت کە خانەوادەکان دەیکەن هیچ پێ نشڵەژێن پێویستی بە شڵەژان و بە دڵەڕاوکێ نییە سەردانی دکتۆری تایبەتمەند بکەن و فەحس و دەرمان و شتانە چارەسەر زۆر باشە دکتۆر. کاک دکتۆر لە کۆتایی بەرنامەکەمان نزیک دەبینەوە ڕۆژانە خەڵکێکی زۆر لێرەوە لەو دەرگایەوە سەردانی جەنابتان دەکەن و ئەو پرسیارانەی کە باسمان کرد لەوانەیە پرسیاری زۆر بێ زۆری لە خەڵکەکە بێت ئینشاڵڵا بە هیوای ئەوەی کە سوودێکی تەواومان گەیان بێت. دکتۆر دەمەوێتن بە پرسیاری کۆتاییمان پەیوەندیەک لە نێوان قوڕگ و گوێ زۆر جارە قسە باوە لە ناو خەڵک بۆ نمونە قوڕگ هەو دەکاتن ئەو تووشی هەوکردن دەبێت تووشی التهاب دەبێتن چ پەیوەندی هەیە بۆ نە ئەو ئازارە ئەو هەوکردنە لێرەوەیە ئەو ئازاری کە لە گوێ هەیە چ پەیوەندیەک لە نێوانیان هەیە؟ بەڵێ هۆکاری ناڕاستەوخۆن تەمان هۆکاری ڕاستەوخۆ هەیە هۆکاری ناڕاستەوخۆ هەیە هۆکار ڕاستەوخۆکان ئەوانەی کە هەوکردنی گوێیە و قوڕگ و لە کاتی هەڵامەت وەکو باسمان کرد ئەوە هۆکاری ڕاستەوخۆن کە تەسیر لە بۆڕی ئۆستاکیەکە و بۆڕی ئۆستاکەکە دەگیرێ و تووشی هەوکردنی گوێ بەڵام زۆر منداڵ هەیە ئەوانەی کە هەوکردنی ئاڵوەکان با بڵێن بە بە کوردی پێ ئاڵو یان لەوزەتێن با بڵێن لەوزتێنەکان کە هەوەکەن لە کاتی تفقوددان ژانێک دروستەکە ئەو ژان دروستکردنە واکە چکە با بڵێن واکە بداتەوە جێ ئەوش بە هۆکاری ئەوەی کە دەماری نۆیەم با بڵێن لە کاتی تفقوددان کە ئازارێکە بێ لە ناو لەوزتێن دەگوازرێتەوە بۆ ناو جێ بە هۆکاری دەمار یان ناڕاستەوخۆیە ئەو شەرت نییە هەوکردنی گوێ پەیوەندی بە گوێوە بەس دەمارێک بەس ئازارەکەی بەس دەماری نۆیەمە با بڵێن کە لەوزەتێن و ئەوە پێکەوە ئەبەستێتەوە ئەگەنا وەکو ئەوەی بڵێ التیابەکە لە لەوزەتێنەوە بداتەوە گوێ زۆر کەم وایە لەوزەتێن هەوکردنی لەوزەتێن بداتەوە ناوجێ زیاتر ئەوەی باسمان کرد زیاتر هەڵامەت و کۆخە و ئەو شتانە هۆکارن بۆ ئەوەی کە بۆڕی ئۆستاکی لە کار بکەوێت بۆ شێوەیەکی کاتی وا بکە هەوکردنی گوێ دروست بێت. هەندێک جار هەیە بە هۆکاری دیکە مەسەرەن بۆ نمونە زۆر زۆر لەو منداڵە ساوایانە کە ئەوانەی کە خوار تەمەن یەک ساڵ زۆر وایە مەسەلەن ئاوێکی زەردی اعتیادی لینجی اعتیادی دێت مەسەلەن لە هەردوو لای گوێی دێ منداڵ یان گوێی دەخورێنێ یان ئەو شتانە ئەوە زۆر جار هەر شتێکی زۆر تەبیعیە مەسەلەن عادەتەن جۆرێک لە ئەوە هەیە پێڵن شەمێ. یان بە ئەوە پێڵێن شەمع. شەمع وایە. بەڵێ. ئەو شەمعە واکە مەسەلەن لە گوێ بەخۆی میکانیزمێکی هەیە کە شتەکان بەرەو دەرەوە دێنێ. ڕاستە. میکانیزمێکی هەیە کە پیسی ناوەوەی دێنێتە دەرەوە بە شێوەیەکی هێواش ئەو پیسیەی لە ژوورەوەشە فڕێدات دەرەوە. یعنی لێ ناگەڕێ هیچ پیسیەک لە ژوورەوە بمینێ یعنی خۆی خۆی خاوێن دەکاتەوە ئەوە زۆر گرنگە چونکە خەڵک وایە مەسەلەن ئەو بەکارینانی ئەو لۆکە و شتەی کە مەسەلەن تاوان ئەوانە طبی نینە عالم پێی دەڵێت طبی طبی نینە ئەو شتانە تەندروستی هەیە زیانی هەیە تاوان تو ئەو بەشەی کە گوێ شەمێ دروستەکە یان شەمع دروستەکە پێڵێن شەمع بە عەرەبی شەمەی پێڵێن بە کوردی ئەو لینجە مادەی کە بەش دروستەکە لە سێ بەشی سێیەکی دەرەوەی گوێیە یعنی بەشەکانی ژوورەوە دروستی ناکەن زیاتر بەشی دەرەوە دروستێکە کە تو ئەو لۆکەیە بەکاری نا ئەو چەوریە ئەبێ ژوورەوە ئەو شەمەیە ئەبێ ژوورەوە زیاتر واکەی کە مەسەرەن تووشی قەپاتبوونی گوێی دەرەوە ببێ بەڵێ. زیانی زۆری هەیە لەوانەیە یانی تووشی بەکارهێنانی هەوکردن بکە. بەکارهێنانی باش نییە. باشە بەڵێ. دکتۆر بەرەو گەرما دەچین گەرمای هەولێریش بەڵێ. ناوبانگی باشی هەیە خەڵک زۆر لە بۆ مەبەستی خۆفێنکردنەوە زۆر جار سەردانی مەلەوانگان دەکات یانیش لە دەریاچەیەک مەلە دەکرێتن بە شێوەیەکی گشتی چوونە ناوەی ئاو بۆ ناوگوێ چ خراپیەکی هەیە زیانێکی هەیە بۆ خەڵک؟ زۆر شتە ڕوودەداتن و بەخۆی ئاو چوونە ژوورەوە بۆ ناو گوێ زۆر ئاساییە چونکە ئەویش بەشێکە لە پێست با بڵێن بەڵام پێست پێستێکی ناسکە زۆر جا واکە کە هەندێک جا ژان دروست بێ ئەوە ئەو ژانە پێڵێن هەوکردنی گوێی دەرەوە یان پێڵێن گوێی مەلەوانی با بڵێن ینی swimmer's ear ئەو زیاتر بە سەبەبی ئایا ئاوەکە پیسە یانش ئاوەکە کلۆری زۆرتیایە یان هە بە هەر هۆکارێک بێ واکە ئەو پێستە هەندێک ینی لە حەدی خۆی زیانی پێ بکات چونکە پێستی گوێی دەرەوە هەندێک ناسکترە بە چاو پێستی دەرەوە ئەو تەبقەی کە ئەو شەمەیە کە باسمان کرد ئیشی پارێزەرە بینێ پارێزەرێکی زۆر باشە بۆەوەی کە ئاو چۆ ژوورەوەش زۆر تەسیر نەکات زۆر کەسێ لە پاش مەلەوانی گوێی بە لۆکە خاوێنەکات و هەندێک جار ئەوە هۆکارە بۆی هەندێک جار یان ناڵم هەموو کاتێک ئەو هۆکارە بۆی بۆی ئەزیەتی بدا. ئەو پێستە بۆ ئەو پێستە واکە بریندار بێ کە بریندار بوو بەکتریا ئەچێتە ناوی و تووشی هەوکردنی گوێی دەرەوە زۆر باشە ینی توانین بڵین کێشەشی زۆر گەورە دروست ناکاتن چونە ناوی ئاو بۆ ناوی بە شێوەیەکی گشتی. زۆر جار پێویستی بە چارەسەر هەیە دەتوانین سەردانی دکتۆری تایبەت زۆر باشە دکتۆر لە کۆتاییدا دەستخۆشی لێ دەکەین کە خولەکێک کرد لە کاتمان گرتی بە هیوای ئەوەی کە سوودێکی تەواو و بەرنامەیەکی پڕ زانیاریمان پێشکەش کردبیتن. زۆر بەخێر بێن. ئیشاڵڵا یەک دەبینینەوە و بە هیوای ئەوەی کە سوودێکی تەواو لەلایەن ئێمەوە بۆ بینەرانی خۆشەویست گواسترابێتەوە. زۆر سپاس. لە کاتمان گرتی دەبینینەوە ئیشاڵڵا ڕێزمانەی کاک سەرچاوان خواحافیز. لێرەدا بەم شێوەیە هاتینە کۆتایی پرۆگرامی ئەمجارەمان بە هیوای ئەوەی سوودێکی تەواومان پێگەیاندبن تا پرۆگرامێکی تر بەخوای گەورەتان دەسپێرم بە تەندروستیەکی باش خواتان لەگەڵ.